دەمەوێت پێت بڵێم کام عەشق لای تۆ گەورەترە باشە عەشقی وەتەن یانیش عەشقی میوزیک ئەگەڵ عەشقی نیشتیمان نەبێ مۆزیک دەکەوێتە پەراوێزی هەموو شتەکانیشەوە لەبەر ئەوە نیشتیمان دایکی هەمیشەی پەروەردەی بیر و هزر و خۆشیەکان و ئازار و ئەشکەنجە و هەموو بابەتەکانی ئێمەیە لەوێەوە ئێمە فێری ئەوە بین کە چۆن بتوانین ئامێرێکی مۆزیک لە باوەش بگرین بەڵام عەشقێک دەبێ سووتانی لەگەڵدا بێتن بۆ ئەو نیشتیمانێک کە هەمیشەوە خەونی پێوە بینین کە بتوانین دواتریش لەژێر ئەو پەرچەمی ئەو نیشتیمانەوە بتوانین ئۆخەیەکی حەسانەوە بدین و لێەوە مۆزیکێک بژەنین کە بتوانێت بێتە زادەی بیرکردنەوەمان بۆ هەمیشە. دەستەکان خۆشبی کاک دکتۆر زۆر زۆر سپاس دەکەم پێم خۆشە بە پارچە میوزیکێک ئەو جا کۆتایی بە پرۆگرام بهێنین. بەڵێ زۆر زۆر سپاس. مامۆستا جان پێم خۆشە قسەی کۆتایی خۆتمان لە بۆ بکەی بەرلۆی بچینە کۆتایی پرۆگرام. زۆر زۆر سپاس شەیما خان بە تایبەتی سپاس بۆ تۆی ئازیز دەستەکان خۆش بێ هەروەها زۆر زۆر سپاس بۆ کامێرەمانەکان کاکە دیار و کاکە یونس و بۆ دەرهێنەری ئەم بەرنامەیە قەشەنگەش هاوڕێی ئازیزم کاکە مەزهەر زۆر زۆر سپاس بۆ ئێوە من دوا قسەم هەر ئەوەیە کە ئەم مۆزیکەی ئێستاکە بە ئامێری چەلوێژێنم کە بۆنی ئێستای خاک و نیشتیمانی لێدێ دەستەکان خۆشبی زۆر زۆر سپاس دەکەم دووبارە من زۆر خۆشحاڵ بووم خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بینەرمان بوون تا پرۆگرامێکی دیکەی چیرۆکی بن خواتان لەگەڵ